بە نسبەت نەشتەرگەری دڵ و دەمارەکانی دڵ و چاندنەوەی دەمارەکانی دڵ لە کاتی ئێستادا بە زۆر ڕێگا دەکرێت. مەسەنە زۆر نەخۆشەیە دەڵێ دکتۆر ئەمن حەزم لە فەتح سەدر نییە بە نازور. مەوزوعی نازوری خۆی مەوزوعەکە نازور نییە، مەوزوعەکە فەتحەکی جانبیە لە لای چەپ یان لای ڕاستی ئینسانی حەسەب ئەوەکە ئەوە دەمارەکانی دڵ لای چەپە عادەتەن لای چەپی لە بن پەراسوەکان تقریبا 6 سانتیم بە 6 سانتیم بەبێ شکاندنی هێسکەکە دەتانین ئەمە نەشتەرگەری لە بۆ ئەنجام بدەین. دەمارەک دوو دەمار سێ دەمار چار دەمار ئەمن بەخۆم بەو تەریقەی کە تەریقەی نوێی پێ دەڵێن فەتحی جانبی پێ دەڵێن کە لە ناو عام خەڵک پێ دەڵێن نازور فەتحی جانبی. ئەوە دەتانم لۆ زۆربەی نەخۆشەکان مەسەلەن 80% هەتا 90% نەخۆشەکان دەتوانی بیکەی بەو تەریقەیە. ئەو ئەگەر دەمارێک بی دوو دەمار بی سێ بی چار بی ئەمن حتا چار پێنجیشم دانایە بەو تەریقەیە اعتیادی هیچ مشکلی تێدا نیە الحمدلله وشکر. بەس دەبی نەخۆشەکان بزانی کامە نەخۆش لۆی دەبی دەبی نەخۆشەکان هەڵبژێری بەڕاستی. الحمدلله ئەم تقریبا لە ساڵی 2010 ئەمن ئیش دەکەم فەتح سەدر دەکەم و تقریبا 5 ساڵیش دەستم بە نازوری کردیە. یعنی فەتح سەدر ئەوە تقریبا ژمارەکە زۆرە مەسەلەن بەس ئی نازورەکەی الحمدلله وشکر تقریبا لە 400 حتا 500 نەخۆشم تێپەڕاندیە بەجێری ئەو خیبرەی کە هەیتمە من. نازور لە بۆ زۆربەی زۆری نەخۆشەکان دەبی بەس ئەوانەی کە ئەمەس هەندێک criteria هەندێک مەسەل نقاطێ بە خۆمان دەزانین ئەوانە خەتەریاتی زیاترە، یعنی ئەوانەش دەبی بەس خەتەریای تێدایە ئەگەر نەیکەی باشترە فەتح سەدر باشتر فەتح سەدر باشترە لە نازورەکەی و ئینەمە نازور لۆ هەموو ئەوانە دەبیتن. ئەو تەریقەچی نوێ تەریقەی زۆر باشە فەتح سەدریش تەریقەچی باشە عیبی نییە بە فەتح سەدری زۆر زۆر نەخۆشەکان دەیکەین و تەریقەش کە هەیە دەیکەین پێی دەڵێن قەلب نابڵ قەلبی نابڵ ئەوانەی ئەو مدەی وڵات تقریبا مەزوع نەخۆشەکەم ئیش کردێ بەو تەریقەی قەلبی نابڵ چییە؟ ئەتۆ ئیش دەکەی نەخۆش دڵەکە ئیش دەکات دڵەکەت ئیش دەکات دڵەکەی نابێ سەر مەچینە یعنی سەدری سناعی دڵی نەخۆشەکەی. ئەوە لۆ ئەوانە باشە کە مەسەلەن دەبینی کلیان زەعیفە یان ئەوانە باشە کە پێشتر مەسەلەن جڵتەی مێشکی لێیاندا یان لەو ئەوانە باشە کە مەسەلەن دەبینی ئەو نەخۆشانەی کە مەسەلەن دڵیان زۆر زەعیفە ئەوانە ئیستفادە زۆر دەکەن چونکە لەوانەیە ئەگەر بەو تەریقەی نەیکەی نەخۆشەکە لەوانەیە تووشی زەرەرێکی گەورە دەبی. ئەوەش تەریقێکە لە تەریقەکان کە دەتوانین دەمارەکانی نەخۆشی پێ بچینەوە. و بە نسبەت ئێستاش کە تەتەوڕی مەسەلەن چاندنەوەی نەشتەرگەری چاندنەوەی دەمارەکانی دڵ ینی بەردەوام ئەکید شتەکان هەموو لە تەتەوردایە مەسەن هەموو شتێک لە جێی خۆی هیچ شتێک لە جێی خۆی نامێنێتەوە. ئێستا ئەو قسەی دەیکەین لۆ ئێستا ڕاستە بەس لەوانەیە پاش 5 ساڵ 10 ساڵی دیکە شتی دیکە بێتە کایەوە شتی دیکە دروست بی ئەو قسانە دەگۆڕێ هەمووی دەگۆڕێ. بەس بە شێوەیەکی گشتی ئەوەی پێویستی بە نەشتەرگەری دڵە ئەگەر نیکە خەتەریات لەسەر دڵی مەسەلەن چاندنەوەی دەمارەکان دڵی ئەگەر نیکە خەتەریات لەسەری 150 زیاترە ئەوی دیکە مەسەلەن نسبەی خطورەتی 5%. و بەنسبەت ئەو تەریقانی کە باسمان کرد یان فەتح سەدر یان نازور کە بەناو بە عامی خەلکی پێ دەڵێن نازور بەخۆی فەتحی جانبیە بۆچی گوتم فەتحی جانبی 6 سانتیمە ئەوە تەریقەی زۆر باشە خەڵک زۆر زۆر داوای دەکات لەبەرئەوەی نەخۆش زووتر هەڵدەستەوە بەنسبەت ئەو نایعنی بەسەر نقطە ئیجابیەکانی ئەو فەتح جانبی چییە؟ مەسەلەن یەکەم هێسکەکەی ناشێنی هێسکی نەخۆشی لە مابینی پەراسۆکان دەچێ ژۆرێ. دوو ئەو نەخۆشە زووتر هەڵدەستەوە زووتر بەسە پێیان دەکەوی مەسەلەن مستەقبەلیش مەسەلەن ژان و شتی کەمتر دەبیتن زووتر کەمتر دەبیتن و زووتر دەتانی بستەوە سەر ئیشی خۆی. والسلام عليكم ورحمة الله وبركاته. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.